ئێستا من پرۆژە وایە لە داهاتووە بچمە شارێکی تر تاکو بتوانم پەرە بە بەهرەکەی خۆم بدەم. بە هەواگەی بە پشتەوە دێت و بە پێشەوەش بە کەیفی خۆت. چونکە من توانیومە پلاجکتۆری 100 واتەکە بگۆڕم بۆ 25 وات. لە تەمەنی 6 ساڵیوە خەریکی ئەم شتێلمەدا کە پیشەکەی من داهێنانە، باشە، لە بواری ئەلکترۆنی و میکانیکی ئەو شتانەیە. لە ئێستا تەمەنم 19 ساڵە و قوتابیم، باشە، یعنی هیچ خوێندنێکم تەواو نەکردووە، شادێکم نییە تا ئێستا، بەڵام لە قۆناغی سەرەتاییم، باشە، لە قوتابخانەی شەوان ئەخوێنم و پۆلی 9. لەخوا بەزیا بێ توانیمە چەندین شت دروست کەم کە بتوانم سوود بە کۆمەلگا بگەێنم و لە کەرەستە کۆنەکان و من توانیم ساغی بکەمەوە و بە شێوەیەک کە کەس هەست نەکە ئەو شتە ساغە و خەڵک هەستە کە کڕاوە، باش، حازرە لە بازارە، هەم سوودیشیە بۆ ژینگە و هەم جۆریشە بۆ ژینگە. ئەمەیشمە دروست کردووە، ئەمە قوتی سپڕای، هیچ کەسێ باوەڕ ناکەم هەست بکەم ئەمە قوتی سپڕای بێ. بە تەحەدایشەوە شتێکی زۆر جوانی دەرچوومە ناوەکەی سێ قوتی بپسی ئاسانی لەسەرە، باشە، خەڵکە زانی ئاسان گامەیە تر ئاسان و سێ قوتی لەسەرە، باشە، ینی بڕیمانە و تر قورسۆ بوو، باش، نزیکەی نیو کیلۆیەکە بێمە. ئەمە توانای هەیە ئەیخێتە ناو باخچەکەتەوە، پێت ئەڵێ کە پێویستی بە ئەوەیە، پێویستی باو نییە. ئامانجی زۆر گەورەترم هەیە لە داهاتوە بە شێوازێکی جوانتر ئەو باخچە بۆ ئەودا ئۆتۆماتیک. ئەم پەروانیش بە دروست کردووە کە بە شێوەیەکی جوان quality بەرز وامانە لێ کردووە کە هیچ کەس هەست نەکا. ینی پێشتر چۆرێکی زۆ زۆی پێوە بۆ دیارە لە کامێراکە چۆرێکی زۆ زۆر پیسی پێوە بوو، من پاکی بکەم و ساغی بکەمەوە، ینی هەرەمی ئستیلیە، باشە، شتێکی زۆر جوانە، بە کەیفی خۆت تحکمی پێ ئەەکەی بۆی لا ئەولا بە پشتەوە بە هەواگەی بە پشتەوە دێت و بە پێشەوەش بە کەیفی خۆت. ئەم سایەرشە لە ڕێگەی power bank و لە ڕێگەی شەش پاتریەوە ئیشەکات، توانای هەیە نزیکەی 50 وات بۆ 60 واتێکت پێم دایتن بە گوێرەی وایەرەکانی و بە گوێرەی قوتی عەقڵەکەی. من چەند جارێ تاقیم کردەوە کە پلاجکتۆری گەورە، پلاجکتۆری 25 واتم پێی تاقی کردەوە بۆ 100 واتیش، کە من توانیم بە پلاجکتۆری 100 واتەکە بگۆڕم بۆ 25 وات. ئەم سارە خستێتی ئیش، شتێکی زۆر جوانی دەرچووە، بەتوانێت شەش خەریتەکەی خۆشی سرد بکات و لە ڕێگەی پەروانە وەسە power bank ەکەم شوێنی تیا نەماوە، هەوا پیسیەکەی ناو عقلەکە و گەرمی ناو عقلەکە هەر ئەمی سەر دەکاتەوە. من وەڵی تا ئێستا هیچ کەسی هاوکارم نەبووە ئەوە، بەڵام ماڵەوە هاوکارم بوون، باش هاندەرم بوون. تا ئێستا هیچ لایەنێک ڕێکخراوێنە من درۆنم هەبووە، یعنی چەندیش ئەوەی چەندین شتی زەخمم هەبووە، ساری کۆنترۆڵم هەبووە کە ئامانجی هەبووە ئەڕوا ئامانجەکەی بپێکێت، بەڵام لەبوون لەبەر نەبوونی کەرەستە و لەبەر نەبوونی شوێن هەر هەمووی بەرەو لە ناوچوون. ئەوێستا درۆنەکەم ماوەیەکی زۆر زۆر زیاتر لە ساڵێکە کەسانی زۆر داوای ئەکەن و بۆ پرۆژەکان زانکۆ مەحەدەکان ئەو درۆنە نییە لە بەردەسە تاکو بتوانم بەرەو پێشی بۆم یاخود دەریخەم، لەبەر نەبوونی کەرەستە، لەبەر نەبوونی ئەوەیشی کە شارەکەم ئیشی کەم تایە و موچەی مانگانەی کەم، ئەبێ بچینە شارێکی تر. ینی ئێستا من پرۆژە وایە لە داهاتوە بچمە شارێکی تر تاکو بتوانم پەرە بە بەهرەکەی خۆم بدەم. وڵای لە داهاتووە حەزەکەم بچمە شوێنێک کە شایستەی ئەم کارانە بێت کە من زیاتر لە تەمەنی 6 ساڵی و خەریکی ئەم ئیشێلمەدا کەمە کەمە، ینی بەرەبەرە بۆ تەمەنی 11 12 ساڵی، یعنی لە تەمەنی 11 12 ساڵیە زۆر بە جدی خەریکی ئەم ئیشێلمە تا زیاتر لەوانەیە 1000 شتم دروست کردبێ. ئەوە خۆی ئەوانەی کە من ئەناسن، بینەرەکانم، ئەوانەی کە follow ی منیان کردووە پەیجەکانم، لە ڕێگەی پەیجەکانمەوە ئەزانن چەند شتم دروست کردووە، زیاد ینی جۆرا و جۆرە شتەکانم. بۆ نمونە ئەم سارە کەناڵە بەڕێزەکەی ئێوە هاتووە بۆ لام کەناڵی پایتەخت میدیا، دوای ئێوە ئەم سارە هەڵەوەشێنەوە بە شتێکی تر، ینی بە پرۆژەیەکی تر. لەبەر نەبوونی کەرەستە ئەم سارە وەکو خۆی نامێنێ، ئەو شتە وەکو خۆی نامێنێ، شتی تری لێ دروستەکەم بنوونە بە شێوازێکی تر، بەڵام لەبەر نەبوونی کەرەستە. لە داهاتوو ئەگەر هاوکارمان بن حکومەت لە شوێنێ دامان بگرێ سەندرە بکەنەوە کە بتوانین سوود بۆ کۆمەڵگا و هەم سوود بۆ وڵاتەکەمانیش بگەێنین. ئێستا من پۆلی نۆم لە قوتابخانەی شەوانم، ئامانج بەوە بچمە شوێنێک کە شایستەی ئەوە بێ بخوێنم تێ.